سلاو بەڕێزان ئەم کاتتان باش من ڕێکانداهۆ خوێندکاری قۆناغی چێوی مێشی ئەندازیاریی شارستانی لە زانکۆی ڕاپەڕین لەگەڵتان دەم لەوانەیەکی دیگە لە خولی فێربوونی بەرنامەی ئەندازیاری ئۆتۆکات لەم وانەیەدا ئەم ئیکسەرسایزە یاخود ئەم ڕاهێنانە هەڵبژاردو بۆی لە پێشچاوتان بیکەشێن دروست بکەین چونکە هەندێک تەکنیکی تێدایە کە گرنگە ئێمە بتوانین تەخەیولی هەندێک شێوازی کێشان ئەژمێرکردنی گۆشە و دووری و لێنگت و ئارکان بکەین. ئێستا چۆن دەستکەین بکەشان ئەمێنێ سەرەتا لە سەنتەرەوە دروست دەست پێدەکەین بازنێک یاخود سێکلێک بە ڕادیەسی دوو یاخود دایمێتەری چوار لەگەڵ بازنێکی دیکە بە ڕادیەسی سێ یاخود دایمێتەری شەش دروست دەکەین. اینجا دەبێت لێرە نێوان ئەم پارچەی بازنە بۆ ئێرە بریتی بێت لە سەد و ده کەواتە لاینێک دەکێشین بەم شێوەیە لێرەوە بۆ خوارەوە بۆ نە بە درێژایی 5 گریمان بە گۆشەی 90 بەم شێوەیە. ئێستا دەبێت لاینێکی دیکە بکێشین گۆشەی نێوان ئەم لاینە لەگەڵ ئەم لاینی دیکە بریتی بێت لە سەد و ده. ئێستا گۆشەی نێوان سفرە زیادی دەکەین دەیکەینەوە تاواوەکو دەبێتە 90. ئێستا گۆشەی نێوان ئەو دوو لاینە 90. ئێستا دەبێت بە گۆشەکە بگەینی بە سەد و ده 90 کۆی یاخود سەد و ده ماینەس 90 دەکاتە 20 کاتە دەبێت گۆشە 20 دیکە بکەینەوە. ئێستا ئەو 180 کە لەسەر دیارە کەمی دەکەینەوە بۆ 160 پێنج دەنووسین 160 داخل دەکەین ئەم شێوەیە. ئێستا بە ئەنگولەر دایمێنشن چەکی دەکەینەوە دەبینین کە 110 ئەم شێوەیە. ئێستا دەتوانیت ئەمە ببڕین ئەم پارچەیە بەم شێوەیە ببینین بۆی دیاریکین کەوا ئێرە بتر لە سەد و ده. ئێستا چۆن ئەمەی دیکە بکێشین ئەم پارچەی دیکە ئەم پارچەی دیکەش بە هەمان شێوە هەر سەد و ده چونکە ئاماژەی پێ نەکردو بۆ هەمووی کەواتە هەمووی سەد و ده. ئێستا چۆن ئەویان بکێشین ئێستا دەزانیت کە سێ پارچەی و هەر پارچەی گۆشەکەیان سەد و ده کەواتە دەڵێن سەد و ده لێکدانی سێ دەکاتە 330 330 بۆ 360 سی ئەوەی دەبێنێتەوە سی پلە ئەو سی پلە دابش دەکەین بۆ سێ بۆشە یاخود سێ کلێن دەبێتە ده واتە گۆشەی نێوانە هەر پارچەیەک لەم تیوبانە برتێ لە ده پلە کەواتە دەبێت ئێمە لاینی بکێشین لێرەوە بە گۆشەی ده لە نێوان ئەو دوانە کەواتە بە گۆشەی بە درێژایی 5 بۆ نمونە لەگەڵ گۆشەی 150 دروستی دەکەین. ئێستا دەبێت بە ئەنگولەر دایمێنشن حساب بکەین و ئەم دووریەکەدا ده پلە ده دیگری بەم شێوە. ئێستا دەتوانین بە تریم ئینتەر بکەیت ئەم نێوانە کات بکەیت ئێرە ببڕیت بەو شێوەیە ئەمە بوو بە ئەو پارچەیە. ئێستا دەبێت دووبارە بە گۆشەی سەد و ده لاینێک لەگەڵ ئەم گۆشەیە بکێشین واتە ئێرە بریتێ لە سەد و پەنجا سەد و ده یەکەم بکەینەوە دەبێتە چل کاتە بە گۆشەی چل بە درێژایی 5 و گۆشەی چل لاینێکی دیکە دەکێشین. ئێستا دەبێت بۆ پارچەکەی دیکە دیسانەوە گۆشەی ده لە نێوان ئەم دوو لاینە هەبێت کاتە بە گۆشەی سی لاینێک دەکێشین. ئێستا تریم دەکەین ئینتەر دەکەین ئەم شێوەیە دەبینین دروست. ئێستا دیسانەوە بە گۆشەی ده لە نێوان ئەم دوو لاینە واتە بە درێژایی 5 و گۆشەی 80 ئەم شێوەیە دروستی دەکەین. ئێستا دەبینین هەر سێ پارچەکان بۆ دروست بەم شێوەیە بۆ ئەوەی کە ئەو یەک پارچە حسابی بکەین جۆینی دەکەین ئەو کاتە ئیشتکردن لەگەڵ لێنە ئاسانتر دەبێت. ئێستا دێنە سەر ئەوانەی دیکە. ئێستا بڕۆنەوە دروستکردنی ئەم بازنەیە کە درێژکراوەتەوە دەبێت چی بکەین دەبێت گۆشەی نێوانی هەردوو سەنتەر بازنەکە بتوێت لە 60 ئێمە دەزانین کە گۆشەی لە ئێرەوە بۆ ئێرە گۆشەی 180 وتە لاینێک گۆشەکەی 180 ئەو گۆشەکەی 60 بدۆ لە ناوەڕاستەیە کەواتە ئەو 60 سی لە ئەم لایە سی لە ئەم لاکەی دیگەیە سی لای چەپە سی لای ڕاستە کەواتە لاینێک بە گۆشەی 60 دەکێشین ئەو کاتە ئەو 60 بۆ 90 سی دەمێنێتەوە بە 90 درێژایی 5 بە گۆشەی 60 بەو شێوەیە دەکێشین و لاینێکی دیگە بە گۆشەی 120 بە درێژایی 5 و گۆشەی 120 بەم جۆرە کەواتە ئێستا بە ئەنگولەر دایمێنشن چێکی گۆشەی نێوان ئەو لاینە دەکەینەوە کە بریتێ لە 60. ئێستا لێرە بازنێک بە ڕادیەسی 1 دروست دەکەین دانەیەکی دیکە لێرە بە ڕادیەسی 1 دروست دەکەین بەو شێوەیە دەبینین دروست بوو. ئێستا بە تریم ئینتەر دەکەین شێفت دەکەین بۆی ئەم لاینە بگەینی بە ئەو سەری بازنەکە بۆی بتوانین تریمی بکەین شێفت هەڵدەگرین دەستی دەسەر هەڵدەکەین
بۆی کارە بێتەوە بەم شێوە دەبین بوو بە دوو نیو بازدە. ئێستا چی دەکەین بۆ کێشانی ئەم ئارکانە سرکل چالاک دەکەین لە سنتری بازنەوە سرکلێک بۆ ئێرە دەکەشین، ئینتەر دەکەین بۆ دووبارەکردنەوەی فرمانی سرکل تا ئێرە دەسرا دەکەشین دروست دەکەین. بەم شێوەیە تری مەڵ دەبژێری ئینتەر دەکەین، ئەم دوو بازنەیە دەسرینەوە، ئەم دوو لاینێژمان پێویست نەما دلیتیان دەکەین. ئەو شێوە دەبینین ئەو پارچێشمان بۆ دروست بوو. ئەگەر تێبینی بکەن هەندێک وێنەگەی کە لە وێن یاخود کە لە ڕەسمە کێشراوەکە هەیە هەندێک جیاوازە لە ئەوەی کە ئێمە دروستکەین ئەو بۆ، چونکە هەندێک کات ئەمە زۆر کات بۆ خوێندکارانی زانکۆ وەکو هارد کۆپیەک پێیان دەدرێت، یاخود وەکو وەرەقەیەکی چاپکراوە پێیان دەدرێت بۆ ئەوەی کە دروستی بکەن بە دەست، بۆیە ئەگەر هەمان ئەو وێنەی کە دراوە پێیان ڕاستەقینەوە دروست و ڕاست بێ، ئەو کەسە دەتوان هەر بە لەبەرگرتنەوە لەژێر ڕووناکیدا یاخود بە شێوەیەکی دیکە دروستی بکەنەوە. بۆیە هەندێک جار ئەگەر وێنەکە جیاواز بلوی کە ئێمە دروست دەوین، ئەوە تەنها پێویستە دڵ نەبین و لە دایمێشنە، ئەگەر نەک کێشەیەکی دیکە نییە. ئێستا بوو ئەم چەند بازنەی خوارەوەش، ئەم چەند بازنەی خوارەوە کە بتر لە پێنج بازنەی بچوو کە هەرێکیان ڕادەست یان یەک و دایمترییان دووە چۆن دەیکێشین؟ دەبێت بە گۆشەی 120، بە گۆشەی 120 لە نیوانانە بێ کەواتە ئێرە ئەم گۆشەیە لێرە سیە، لێرەش ئەم گۆشەیە سیە، کەواتە دەکاتە 60 و 120 دەکاتە 180. کەواتە چی دەکەین؟ لاین دەکێشین بە گۆشەی سی بەم شێوەیە، لاینێکی دیکە دەکێشین بە درێژایی پێنج و گۆشەی 150. کەواتە دەبینین ئێستا بە چێکردنەوەیشیان گۆشەی نیوانە 120. ئێستا چی دەکەین؟ ئێستا سرکلێک دروست دەکەین بە ڕادیەسی یەک بەم شێوەیە، بە ڕادیەسی یەک. و ئێستا دەبێت چی بکەین؟ دەبێت ئەم سرکلە دووبارە بکەینەوە لە بە درێژای ئەم ئارکە. بۆیە ئێمە دەبێت بازنێک دروست کەین بە ئەم نیوە تیرێ، بە نیوە تیرێ پێنج. اینجا بازنەکە سلکت بکەین، پۆلار ئەلی چالاک بکەین، سەنتەری بازنەکە دیاری بکەین، ژماری دانەکەمان ئایتمەکان پێنج ئایتمە، دووری نیوان یاخود گۆشە نیوان هەر ئایتمێک بیتر لە سیمە بێ، بەڵێ گۆشەکە نیوان سیە. بەم شێوە ئەوشمان دروست کرد. پێشمان بەم بازنەی نەما ئیرێجی دەکەین، ئەم دوو لاینش بە هەمان شێوە ئیرێج دەکەین، کەواتە ئەمەشمان بۆ دروست بوو. ئێستا ماوەتەوە سەر بازنەکانی چوارچێوە، ئەو نیو بازنە قیرتێنرانەوەی چوارچێوەکەی چۆن دەکەینەوە؟ سرکڵ چالاک دەکەین، سەنتەری بازنەکە دیاری دەکەین، بازنێک بە ڕادیەسی دە دروست دەکەین. اینجا ڕادیەسی هەرێک لەم بازنە بڕاوانە یاخود ئەم نیوە بازنە بێتە لە 1.6، کەواتە تین لێرە بە 1.6 لە کوادرانتەکەوە بازنێک بە 1.6 دروست دەکەین. و ئەگەر کوادرانت چالاک نەبێت دەتوانین لە ئۆبجەکت سناپ کوادرانت چالاک بکەین. دیسانەوە سەرلەتی دەکەین، ببورن پۆلار ئەرەی هەڵدەبژێرین، سەنتەری بازنەکە دیاری دەکەین. اینجا ژماری دانەکان چەند دانەیە؟ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 دوانزەیە. کاتی دوانزە دانە دروست دەکەین بەم شێوەیە، ئێستا دەبینی دوانزە دانە دروست بوو. بەڵام بۆی ئاسانتر بێ کۆنترۆل زێد دەکەین دیسانەوە سەرەتە بشەوەی کە کۆپی بکەین تریم دەکەین ئەم پارچە زێدە دەسرینەوە. هیچ ناکە 12 جار تریم بکەین، سەرەتە 1 جار تریم بکەین بۆی کە 12 جار نەیکەیت. سەرلەکی دەکەین پۆلار ئەرەی سەنتەری بازنەکە 12 ئایتم، ئینتەر بکە، اینجا کلۆز بکە. ئێستا تریم چالاک بکە، ئینتەر بکە، هەرێک لەو زیادانە بسڕەوە بەم شێوەیە، هەمووی دەسڕینەوە. دەبینێن ئێمان تەواو بوو وەکوی کە داوا کراوە. ئێستا ئەوەی ماوەتەوە چییە؟ ئەوەی ماوەتەوە کە جوین بکەین بۆی هەمووی بە یەک پارچە، یاخود ئەوانەی کە ئەو پارچانەی کە پێکەوان جوین بن بە یەکەوە. بەم شێوەیە دەبینی جوین دەبن بە یەکەوە. ئێستا ماوەتە سەر دایمەنشن، چۆن دایمەنشن دیاری دەکەین؟ سەرەتا ئێمە لە وێنەیە لینیەر دایمەنشنمان هەیە، کەواتە هەر تەنها ئەنگولەر و ڕادیەسمان هەیە، بۆیە سەرەتا ئەنگولەرەکان دیاری دەکەین. لێرە بۆ دیاریکردنی گۆشەکان یاخود بۆ ئەوە پێویستە لاین بکێشین، لاینێکی بۆ نەبە دایمنشن، دایمنشن بە ڕەنگی با بڵێین سەوز، ئەو دایمنشنیان سلکت دەکەین.
ئێستا لاینێک دەکێشین لە ئێرەوە با بڵین بە هەرچەندێک بە 12 بێ کێشە نیە. اینجا لێرەش لاینێک دەکێشین بە ئاراستەی ئەمە، ئاراستەی ئەم پارچەیە بە 15 جارە. ئێستا ئەنگولەر دایمەش چەلەک دەکەین، گۆشەی نیوانە دروست دەکەین بەم شێوەیە گۆشەی نیوانە. بەڵام هەستا یەکەمی بچووکە، ئێستا ئەوە 90 دەرچووە کە واتە ئێمە بەڕێکی نەوە کێشاوە لاینەکە. 109 دەرچووە، دەبێت 110 بکات بەم شێوەیە. ئێستا ئەوە 110 بەم شێوەیە. 15 دەبینی 110 ئەو جۆرە. ئێستا با کەمێک بینە ئەملاوە، دەتوانیت لە ئەنۆتیشنش گەوری بکەینەوە وەکو لە وانەکانی پێشتا باسمان کردووە. ئێستا بۆ دیاریکردنی گۆشەی نێوان ئەم بازدانە لاینێک دەکێشین بەم جۆرە، لاینێکی دیکەش لێرەوە دەکێشین، ئەنگولە دایمەشن چالاک دەکەین، گۆشەی نێوانە دیاری دەکەین بەم شێوە 120. اینجا بۆ دیاریکردنی گۆشەی نێوان ئەم لاینە لەگەڵ ئەم لاینە یاخود ئەم سەرکلە بوورە بەو شێوەیە ئەنگولەر دایمەشن چالاک دەکەین و سەیر دەکەین 60. ئێستا ماوەتەوە سەر دیاریکردنی ڕادیەس، کەواتە ڕادیەس دایمێشن هەڵدەبژێرین، سەرەتا دایمێشنی ئەمەیان دیاری دەکەین کە وتە لە دە. ئەو پرسیژنمان ناوێ لە ستاندارد مۆدیفای فیت دیکەین بە دوو بێت کەمی گەوریکەین. جا لە پرایمەری یونیت پرسیژن دەکەین بە یەک دیجیت بەو شێوەیە. دەبینین گەورە بووە، شوێنەکانی دەبێت بگۆڕین، نابێت بەو جۆرە بێت. باش نییە دایمەن هەوڵ بدەن کە دایمەشن ئۆبجەکتەکە نەبڕێت، یانی هەرچۆن نەبێت ئۆبجەکت نەبڕێت. ئێستا ڕادیەسەکە هەڵدەبژێرین، ڕادیەسی ئەمە دیاری دەکەین، ئینتەر دەکەین دووبارەی دەکەینەوە، ڕادیەسی ئەمەش دیاری دەکەین. یاخود ئێستا ڕادیەسی ئەم بازنانە دیاری دەکەین کە بتر لە یەک دیسانەوە بۆتە سەر ئۆبجەکتەکە، بۆیە دەبێت شوێنەکەی بگۆڕین ئەو جۆرە. جا ڕادیەسی ئەم بازنەی دیکەشان یەکە، ڕادیەسی چی دیکەمان هەیە؟ ڕادیەسی ئەمەمان هەیە کە بچێت لە سێ، ڕادیەسی ئەمان هەیە کە بچێت لە دوو بەم شێوەیە. پێم وابێ ڕادیەسەکانمان تەواو برد، شتێکی من نەماوە. ماوەتەوە ئێرە بەڵێ بەر ماوەتەوە ئێرە چوارە بەو شێوەیە. دەبینین وێنەکەمان تۆ پێمە بێ ئەوە هیچ دیکە نەماوەتەوە. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یازدە. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یازدە، کەواتە وێنەکەمان تەواو بوو. هەر پرسیارێک، هەر تێبینێک، هەر سەرنجێک، هەر ڕاهێنانێک، هەر وێنەیە کە ئەتۆتوانی بیکێشن خۆتان، دەتوانن بۆ پێیج، ئەکاونتی پێیج لە تێلگرام، بۆ ئەکاونتی خۆم، یاخود هەر جۆرێکی دیکە، هەر ڕێگەیەکی دیکە بۆ بنێرن. بە خۆشحاڵیەوەتان شیکار دەکەین. زۆر سوپاس، کاتێکی خۆش.